هەڵبات تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران وەڵامی مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیران دەداتەوە لە پەیامێکدا بە بۆنەی نەورۆزی ئەم ساڵی 2023 قوبات تاڵەبانی ڕاگەنراوێکی بڵاو کردوەتەوە نووسیوێتی نەورۆزی کوردەواری هەمیشە هەڵگری پەیامی ئاشتی و تەبایی و دەستپێکی وەرزی نوێ بووە بۆیە پێویستە هەموو لایەکمان پەیامی نەورۆز بە جدی وەربگرین و دەرگا بکەینەوە با روی چارەسەرکردنی گرفتەکاندا کوردستان لە بەردەمان ڕەشە و دەرفەتیشدایە کۆمەڵانی خەڵکی کوردستانیش ساڵانێکی زۆرە هەموو کەم و کوڕیەکانمانەوە تەحەمولیان کردووین داوای خزمەتگوزاری باشتر و بوژانەوەی ئابووری و ئارامی سیاسیەکەن لەم دۆخە داواکەم هەموو لایەکمان لە پێناو هاوڵاتیان بەرپرسیارانە مامەڵە بکەین پێکەوەی دارێم دۆخەی ئێسا بدەین لە درێژەی قسەکانیدا قوبات تاڵەبانی دەڵێت با پێکەوە و دەرفەتەی لەگەڵ بەغدا تۆتە پێشەوە بقۆزینەوە بۆ ڕێککەوتنی یەکجاری و درێژخایەن لە ناوخۆشدا زەمینە بۆ بڕێوەچوونی هەڵبژاردنی پاک و بێگارد بڕەخسێنین بە جۆرێک ئەمتمەنەی هاوڵاتیان بە دامزراوەکان بەهێز بکات و هەم هاوپەیمانەکانمان لە دەرەوە لە خۆمیان بێهیوان ئەکەین لەبارەی کێشە ناوخۆییەکانی کوردستان ئێمە دەستی ئاشتەوایی درێژەکەین ئامادەیەم و گفتوگۆین و ڕایەگەیەنین داواکاری کەسیمان نەبوو و نییە بەڵکو داواکاری و بەرگریکردن بۆ لەبەرژەوەندی هاوڵاتیان کە پێمان وایە ئەمەی دەکرێت ویست و داواکاری هەموو لایەکمان بێ ئێمەش بەبەڵێنی جێبەجێکردنی ئەو داواکاریانە ئامادەی هەموو هاوکاری و هەنگاوێکی پێویستین لە کۆتایی ڕاگەیەنراوەکەیدا قوبات تاڵەبانی نووسیوێتی لە کۆتاییدا نەورۆزی کوردەواری لە هەموو لایەک پیرۆزەکەم بە هیوای جەژنی پڕ لە شادی و خۆشی بۆ هەمووانە خوازم ئەمە لە کاتێکدا ئەمڕۆ مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ڕاگەیەنراوێکی بڵاو کردەوە با بۆنەی نەورۆزەوە پیرۆزبایی خۆی ئاراستەی هەموو لایە کردووە تێیدا لە ناو ڕاگەیەنراوەکەیدا ڕووی دەمیەکاتە قوبات تاڵەبانی و تیمەکەی یەکێتی نیشتیمانی کوردستان و داوان لێ یەکا بگەڕێنەوە ناو کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران پاش سێ مانگ نیگەرانیەکانی قوبات تاڵەبانی لە سەرۆکی ئەنجومەنی وەزیران باهۆی خراپ بەکارهێنانی دەسەڵاتەکانیەوە کە تۆمەتباریەکە ئێستا وەڵام دەدرێتەوە بەڵام لە کۆتاییدا پرسیارەکەی هاوڵاتیانی هەرێمی کوردستان هەم لە سەرۆکی ئەنجومەنی وەزیران هەم لە جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەمەیە ئایا با نیگەرانکردنی قوبات تاڵەبانی و نەگەڕانەوەی بۆ ناو ئەنجومەنی وەزیران هاوڵاتیانی هەرێمی کوردستان چ سودمەندیەکیان پێگەیشتووە ئێستا کە قوبات تاڵەبانی ئەگەڕێنەوە ناو ئەنجومەنی وەزیران و لەگەڵ مەسرور بارزانی ئاشتەوایی دروست دەبێ بۆیان هاوڵاتیانی هەرێمی کوردستان چ سوودێک لەو ئاشتەواییە بینن